لە ساڵانی 2015 و 2016 ڕێژەی توندوتیژی دژبەژنان لە هەرێمی کوردستان زیادی کردووە. ڕێکخراوانە حکومیەکانیش لە هەولێر بۆ دانانی سنوورێک بۆ توندوتیژی سیمینارێکیان ڕێکخست. ڕێکخەرانی سیمینارەکە باس لەوە دەکەن ئامانجی سیمینارەکە هۆشیارکردنەوەی تاکەکانی کۆمەلگا و ڕێکخراوە مەدەنیەکانە بۆ ئەوەی بە هەوڵی هەموو لایەک سنوورێک بۆ توندوتیژیەکان بەرامبەر بە ژناندا بنرێت و دیاردەی توندوتیژی کەم بکرێتەوە. ڕێناز کەمال توێژەری کۆمەڵایەتی زیادبوونی دیاردەی توندوتیژی بەرامبەر ژنان بۆ ئاستی هۆشیاری کۆمەلگا و قەیرانی دارایی دەگەڕێنێتەوە. چالاکی بوارەکانی ژنان بە پشت بەستن بە ئامارە فەرمیەکان ئاماژەبەوە دەدەن لە ساڵانی 2015 و 2016 ڕێژەی توندوتیژی دژبەژنان لە هەرێمی کوردستان زیادیان کردووە. ئەو کاتێک پارەی دەست ناکەوێت دێتەوە توندوتیژیەکان یعنی بێزاریەکانی خۆی بە مناڵ و خێزانەکەی خۆی دەردەبڕن. ڕێخراوی ڕاستەقینە نینەوانە. ئەوانە ڕێخراوێکن ڕەنگە بڵێم لەسەر ئاساسی پارە و مادە دامەزراوەندەنە ئیشی ڕاستەقینەی خۆیان ناکەن. ڕەنگە بڵێم هەموو تاکەکی سەرجاندا دەتوانێت لە ئاقەستی خۆیەوە ڕێخراوێکی ناحکومی بێت. بارودۆخی ژنان لە هەرێمی کوردستاندا بەتایبەتی لە ساڵانی 2015 و 2016 ڕێژەی تاوانەکانمان تا ئاستێکی مەترسیدار بەرز بوونەتەوە. پشتنی کەسێک و لە بەرامبەردا سزانەدا نەدانی تۆمەتبارەکە وای کردووە کە ئێستا لە هەرێمی کوردستاندا هیچ کەس لەسەر پاڵنەری خۆکوشتنی کەسانی دیکە سزای یاسایی نەدرێت.